إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فهو المهتد ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. لپاش سپاس و ستایشێکی بێهەمتا بۆ کردگاری مەزنوو، داواکردنی درود و ڕەحمەت بۆ سەر گیانی پاکی پێشەوەی مرۆڤایەتی محەممەد صلی الله تعالى عليه وسلم. بابەتێکی گرنگ لە بابەتەکانی عەقیدەی ئیسلامی بریتیە لە تەفاؤل. وشەی تەفاؤل یا وشەی فەئل لە زۆرێک لە کتێبە مبارەکانە باس کراوە و ئێمە کەمێکمان لێ باس کردووە. فەئل بە معنای گەشببینی، بە معنای ئومێد بۆ ئایندە، بە معنای بینینی شتانێک و کردن بە بەڵگە بۆ خۆشبەختی ئایندەی ئینسان، بەشێکە لە بنەماکانی عەقیدەی ئیسلامی. ئێمە ئومەتی پێغەمبەر صلی الله عليه وسلم قەت ڕەشبین نەبووین، قەت شوئمیشمان نەبووە، هیچ شتێکمان بە خراپ نەزانیوە. بەڵام لە سیرەتی پێغەمبەر صلی الله عليه وسلم و لەم پەیامە شیرینە هەندێک بابەت هەیە ئەبێتە مایەی ئەوەی کە ئینسانی موسڵمان بنەمای کارەکانی لەسەر هەڵبچنێ. پێغەمبەر گیان صلی الله عليه وآله وسلم لە فەرمایشتێکی مبارەکدا ئەفەرمێ لا عدوى ولا طيرة ويعجبني الفأل. ئەفەرمێ کەس با نەترسێ لەوەی کە تووشی نەخۆشی ببێ بە جۆرێک لە جۆرەکان لە کەسێکی ترەوە، و یان هەمیشە بترسێ لەوەی لە ئایندەیەکی پڕ نەخۆشی و زەحمەتی ئەبێ. ولا طيرة، طيرەش لە شەرعا نییە. مشرکینی قوڕیش کاتێکە ئەچوون بۆ سەفەرێک یان بۆ کارێکی گرنگ تەیرێکیان ئەهێنا و فڕیان ئەدا بە ئاسمانە. ئەگەر بەلای ڕاستا بڕۆشتایە ئەچوون سەفەرەکانەکرد، یان و خەیرە بەلای چەپا بڕۆشتایە ئەن و شەڕە نە ئەچوون. ئەفەرمێ ولا طيرة، بە هیچ شێوازێک ئەمەش لە شەریعەتا نییە. ويعجبني الفأل، بەڵام فەئلم زۆر پێخۆشە. وتیان یا رسول الله فەئل چییە؟ فەرمووی الکەلیمەة الحەسەنەة، ئەوەیە ئەگەر لە سەفەرێکتا، لە کارێکتا، لە ئیشێکتا وشەیەکی جوانت بینی بیکەرە بنەمای کارەکەت بچۆ بەدەم کارەکەتەوە. بە نمونە پێغەمبەریان صلی الله عليه وآله وسلم لە سڵحی حودەیبیەیە چەند کەسێک هاتن سەریاندا بۆی سڵحی لەگەڵاکەن، سڵحەکە ڕێک نەئەکەوت. هەتا وەکو سوهەیلی کوڕی عەمر هات. کاتێک کە سوهەیل هات پێغەمبەریان صلی الله عليه وآله وسلم فەرمووی ئەوە کێ لە دوورەوە هات؟ وتیان سوهەیلە. فەرمووی قەد سەهوڵ ئەمڕوکم، مادام سوهەیل هاتووە کارەکەتان ئاسان، سڵحەکە ئەکرێ و نەجاحەتە هێنێ. فعلاً سڵحەکە کرا و نەجاحەتی هێنا لەسەر دەستی سوهەیل. لە هیجرەتا پێغەمبەریان صلی الله عليه وسلم کەسێکی بینی لە ڕێیە، وتی ئەمە ناوی چییە؟ وتیان بوڕەیدە. فەرمووی قەد بوڕیدە ئەمڕوکم، تەواو ئیتر مشرکین دەستیان بە ئێوە ناگە، ئێوە سەلامەت ئەبن، سەرکەوتوو ئەبن. خۆشەویستی دڵمان لە مەسەلەی ناوەکانە زۆر گرنگی بەناوداوە. حتا لە ناو هاوڵانە هەر کەسێ ناوێکی هەبوایەت ناوەکەی ناشرین بووە ئەیگۆڕی پێغەمبەر صلی الله عليه وسلم، چونکە گرنگی بۆ بابەتە زۆر داوە. کەسێک هاتە خزمەتی پێیان ئەوت زەید الخەیل، ناوەکەی گۆڕی بە زەید الخەیر، فەرمووی ئەوە باشترە. کەسێک هات ناوی عاسی بوو، ناوەکەی گۆڕی بە مطیع، ئەمەیان بە معنای بێگوێڕایاڵی، ئەویش معنای گوێڕایاڵ. کەسێک هات ناوی غوڕاب بوو، قەڵەڕەش، پێغەمبەریان صلی الله عليه وسلم ناوی کرد بە موسلیم. کەسێک هات ناوی حەزەن بوو، یعنی غەمبار، خۆشەویستمان ناوەکەی گۆڕی بە سەهل، ئاسان. ئافرەتێک هاتە خزمەتی ناوی عاسیە بوو، ناوەکەی گۆڕی بە جەمیلە. ئەمەیان عاسی یعنی سەرکەشە، واتە ئیطاعەت ناکە، طاعەت ناکە، عەبدایەتی ناکە، عاسیە. ناوەکەی گۆڕی بە جوان، جەمیلە.
زۆرێک تر لەمانە کە پێغەمبەرگیان صلی الله عليه وسلم لە سیرەتی خۆیان دەستی بۆ برد. بۆیە ئینسانی مسلمان کاتێک کە سەفەرێک گێتە ڕێی کارێکی گرنگ، ئەگەر کەسێک بەرەو پیری هات ناوێکی جوانی هەبوو تەفاؤل بە خەیرەکا بەمە، ئەزانێ ئەمە سەرەتایەکی خەیرە، ئەمە زۆر باشە، خوا بەهۆی ئەمەوە دەروی خەیری لێ ئەکاتەوە. بۆیە پێغەمبەرگیان صلی الله عليه وسلم ئیرشادی کردوین ئینسان چۆ لای نەخۆش دائیمە کەلیمەی جوان بڵێ بۆی فەعلی جوانی هەبێ، بۆی بە ئایندەی بە جوانی سیرکە، بە ناشرینی سەیری نەکە. ئەمە بەشێکی زۆر گرنگە لە حیاتی ئێمە، بەڵام ئێمە فرامۆشمان کردو. ئەگەر نا تەنانەت لە خەوا پێغەمبەرگیان صلی الله عليه وسلم هەموو بەرە بەیانێک ئەیفەرمون بە هاوڵان ئادەی کێ خەوێکی خۆشی بین و با بۆمان بگێڕێتەوە. خەوەکانیان ئەگۆڕیەوە بە پێی ناوی نەفەرەکان کە ناویان جوان بوو، خەوەکانی پێغەمبەرگیان صلی الله عليه وسلم بۆ تعبیر و تەفسیر ئەکردن. ئەم بەشەی کە عەرزتان ئەەکەم لە عەقیدەی ئیسلامیە زۆر گرنگە ئێمە ئیماندار بزانین چۆن مامەڵە ئەکەین لەگەڵ هەموو ئەحداث و ڕووداوێکە کێتە ڕوومان. ئەبێت دائیمە بە گەشتبینیەوە سەیری ڕووداوەکان بکەین. سعدی کوڕی ئەبی وەقاس چەند کەسێکی نارد بۆ سوڵح بۆ فورس لە کاتی جەنگی قادسیەیە لەگەڵ یەزدەجەڕە، کاتێک کەوا چوون لێ سوڵحیان کرد زۆر تووڕە بوو. کاتێک کە موسڵمانەکان قسەیان کرد تی ئێوە چین تا بەرامبەر من بوەستن، وتی کامەتان لە هەمووتان شەریفترە. گوێنەی خۆڵی هێنا بووتی ئەم گوێنەی خۆڵە ئەخەمە سەرسەری و ئەینێرمەوە بەلای گەورەکەتان. یەکسەر لەم کاتە عاصمی کوڕی عەمر هەستا وتی من گەورەترین و شەریفترینیانم. ئەڵێ خۆڵەکان خستە سەرسەری، ئەڵێ پێ ئەکەنی کە خۆڵەکان خستە سەرسەری، ئەڵێ پیان عەجایب بوو بۆ پێ ئەکەنێ. ئەڵێ زۆر بەگەشی سواری وڵاخەکەی بوو بە هاوڵەکانی وەدوتی ئادەی شوێنم کۆن بە سەریعی دەرچین. والله خوا ئێستا خۆڵی ژێرپێی ئەوانی داینێ سبێنە کە لەسەری ئەمانەمان ئەداتی. تەفاؤلی خەیری کرد. ڕۆستەم کە ئەمەی بیست هاواری لێ هەسا وتی والله خۆڵەکەیان برد خۆمان ئەگرن، بکەونە شوێنیان بیان گرنەوە، پێیان نەگیرانەوە. دواتر ئەم تەفاؤلە خێرە گەیشتە سعدی کوڕی ئەبی وەقاس و فەرمووی بادام خۆڵەکەی خوا ناردووە ئیلا خۆشیان ئەنێرێ. فعلا مسلمانان سەرکەوتنیان هێنا، ئەو جێشە جەبارەی فورس شکا. بۆیە تەفاؤلی خێر لە هەموو کارێکی ژیان تا ئەبێ هەبێ، هەمیشە گەشبین بە، حتا بەڵایە کە ڕوتی ئەکا بە گەشتیەوە بەرەو پیری بڕۆ. دنیا لێ نێتەوە یەک. ئێمەی ئیماندار ئەم بابەتی فەعلە قەت شومیمان نەبووە، هیچ شتێکمان لەسەر زەویە بە خراپ نەزانیوە، بەڵام زۆر شت هەیە لەسەر زەویە دەلیل و ئیرشادی خوایە بۆ ئێمە کە بزانین چۆن مامەڵەی لەگەڵا ئەکەین. کۆتا قسەم لە خزمەتانە فەرمایشتێکی پێغەمبەرگیانە صلی الله عليه وآله وسلم. فەرمایشتەکە گەرچی ضعفێک لە ڕیوایەتەکەیە هەیە، ئەفەرمێ تەفاءلوا بالخەیر تەجیدوه، هەمیشە گومانی باش بە خوای خۆتان برن، فەعلتان باش بێ، نقڵانەی باش بۆ خۆتان لێ بدەن. ئللا جۆرێک لە جۆرەکان ئەوە دێتە ڕێتان کەوە بە دڵتانایە لە چاکە و لە باشە. بۆیە ئێمەی ئیماندار ئەم بەشە ئەبێ زۆر بە باشی وەرگرین لە فکری خۆمانە، لە ژیانی خۆمانە، لە حیاتی خۆمانە، لعل رب العالمین دەرگاکانی خێرمان بەسەر ئەکاتەوە. ئەگەر هەموو ئەم سەرزەویە بەرامبەر بە تۆ وەستایە، بەرامبەر بە ئومەتی پێغەمبەر صلی الله عليه وآله وسلم وەستابێ، یەک زەڕە نائومێد نابی. تۆی ئیماندار هەرچی مەسائبی سەرزەویە بەسەر تۆیە داڕما بێ، بۆ یەک لەحزەش تۆ ڕەشبین نیت و هەمیشە گەشبینی، ئەزانی خودایەکی زۆر بەڕەحم هەیە، ئەو سەرپەرشتی کارەکانت ئەکا و ئەو کارەکانت بۆ ڕێکەخا، هەمیشە خەیرت بۆ ئەهێنێتە ڕێ و خەیر چاوەڕێتێک. داوا ئەکەین لە ذاتی پاکی پەروەردگار یا ڕەبی خوایە خەیر و خۆشێکی گەورەت لەم وڵاتە داوینەتێ بۆمان زیاد کە، ڕەحمەت و بەزەیەکان بەسەرمانە زۆرتر کە، دەرگاکانی خێر زیاتر بەسەرمانە واڵاکە یا ئەکرەم الئەکرەمین. خوایە داوات لێ ئەکەین بە گەورەی خۆت و ڕەحمەتی خۆت، هەرچی بەڵام مصیبەتێ بەسەرمانەوەی ئاشکرا و نهێنی خوایە لەسەرمانی لا بە یا رب العالمین. یا ڕەبی خوایە ئەومان بێ حاڵ و ماڵە ماڵداریکە، ئەومان بێ مناڵە مناڵی پێ عەتاکە، ئەومان بە مناڵە مناڵی ساڵحکە، ئەوەمان نەخۆشە خۆیان شیفای بۆ بنێرە، ئەومان گرفتێکی بۆی چارەسەرکە، ئەومان قەرزەکەی سەرشانی سووکە، ئەومان کەم ڕزقە ڕزقی حەڵاڵی زیادکە. یا ڕەبی خوایە ئەم ئیماندارانە ڕویان کردوتە ماڵەکەی تۆ، ئەمانە ڕکوع تەنها لە حزوری تۆیە ئەبن، تەنها و تەنها سوژدە بۆ تۆ ئەبن، دەسی زەلیلی دوعا تەنها لە مەقامی تۆیە بەرز ئەکەنەوە. دەیا ڕەبی خوایە دوعاکانیان گیرا بکە، وادعوا الله وأنتم موقنون بالإجابة.